بەزیینی زیاترری بەهای دیارری عراقی بەرامبەر با دلاری ئەمریکی لەگەڵ زیاتر لەگەل بەڕێزجببار گۆران گوتەبێژی بازاری دراوی سلێمانی و ماسترەر لە کارگەڕی دراو گفت و گۆ دەکەین کە لە سیەکانی ڕوودااو لە سلمانانیەوە لەگەڵ مادا بەڕس جەبار گەلە گفت وگوهاتناکردن کو دێ پارە جێگیر بە دیاررە عێراقیی سەر و کۆزیررگوت بانقەوەندی گوت چمانە کاری جێبەجیی بکەن جێگیر بکەن نرخاد دینار لە هەمبەر دلار. ب سڵاو لەبڕێ سەررم کاتتان باش دیارە جێگرکردنی بەهای دیناری عراقیی لە بەرەمبەر دولاری ئەمریکیدا خۆتان نازانەوەماوی کە شتومڕەتی زۆ زری لەسەر قسەڵ باسی زۆ زر سەرکرااوات توانین بڵین لە مێژووی بی ساڵەی عێراقەت تا ئێستا بەهای نار عراقیی ڕوووبڕی عوشکە گەورێنە بۆ تە لە بەرەمبەر دیناری عراقی. تبان هۆکارە سەری کوێکەکە ئەوە دیارە پەیوەی بە بانکی مرکزی عراقیەوەی کە خستە ڕووی دۆلاری بۆ ئاسینی وە زیاتردا بەزانەوە، ئەمەش بە زۆرە لە جۆرەکان خودرفی شیرایی لەس دلاری ئەمبییکی برزکرۆتەوە بۆ جۆرەکەی بینی لە بازارەکانە ئەمرۆ تا نزیکەی6 1970 دیناریشی تۆمااررک. هەڵبەت هۆکارەکان چیە لە پش ئەم بۆچی بانکی مرکزیل ئێسادا ناتوانێت دولار ئەنی بفرۆشوەکو پێویست، هەڵبەت دەتوان بڵێم ئەمە تەجااوی هەموو شیکاری و شرۆڤ ئابوریەکانی کرد چونکە ئەگەر تۆ لە ڕووی ئابووورییەوەسەری ئەم دۆخە بکەی ئەمە هۆکارێکی ئابووورییە بە ڕاستی. من پێم وایە ئەگەر ئەمە هۆکاری ئابوووری وە زۆ زررممەرسسی گەوری لەسەر عراق دروستە کرد بۆیە من پێم وایە ئەمە هۆکارە هۆکارێکی ئابنیە بەڵکو و وەتوانین بڵێ هۆکارێکی کاریجار و تەکنیکی و سیاسیشە لە پشتەوە بەحققت. خۆتان ئاگاددارنەوە، ماوەکی زۆر قسە لەسەر سەکویکی ئەلکترۆنی دەکرێت پێویستە کۆی پرۆسی سیاسەتی خستنڕوی د دولا لە لاان بانکی مرکزیەوە بە پێی ئەو سکوۆ ئەلکترۆنیە بێبەوەیکە لەلایەن هەر فیددرالك زۆرفی ئەمریکا ووتانەت وەزاری خەزی ئەمریکا و بانکی نەو دەڵەتیش چاودێری ئەم دۆلارە بکاتکە ببلم بانکی مرکزی عرای ئەیفرۆشە دیرکە قسەببات زۆر لەسەر بۆ سرننج و تێبینی زۆر لە ەررببانکانی عراق. حبوکه اغوایا بلین تهریب الدوله امریکایانو که ما بس ته امان جو تهینه تم ملکینی بازار کاندرو عراق بکار را تو من ما برهانی براسی هلا الان امريكا كان يشوا جاي قبول نيا چون كه سپورت او پالپشتي ديناري عراقي تنان دولاري امريكي جلالان فيدرال ريزرف في امريكا او كريا چون كه او نو تيكا عراق افروش دوازار باركاني، چون كه وكيلته به حكم يوي كه اما وكو خدمت گزاري بانكي سيستمي بانكي نه بس تو بسيفتي عالمي وا كو كه نو ام پاران له انجام افروش نه تو زحمت به عراق تمن ام سپورت ام پالپشتي لالان بانك فيدرالي امريكا وا كريا اما جو خوي امريكا چاوديري ام دوخي مالي عراقي لروي نختي نه لەبەر ئەوە ئەمریک هااتۆتە پێشەوە کۆمەەت تەەبیات و کۆمەل ڕکواتمێت تا نی پێرا بە سەر هەمبانکی مرکزی و هەم حکوومی عراکیشا کە پێویستە پاب و پییی لەبەر ئەوە پابد بوون بەم ڕێ شوێنانەوە پێما بە خزمەتێکی زۆ زۆر باش با. نی هەم ئابوووری عراغوە هەم بە نەختینەی بانکی مەررکزی ژەکە کەسونکە ئێستا لە ئاسێک زۆر زۆب زوو باشە. بەڵام لە حڵتێکە ئەگەر بێت و بانکی مەررکزی ولزەم لەبێ بمڕیانەنەوە و ئەگەر دا بەزینی بەهایت نناار عێراقی لە بەبەر دولاری ئەمریکیدا ڕوبڕی پاشخشەی زیاتر بێتەوە ئەمە بەڕاستی تاسیراتیی زۆر سلبی لەسەر ینی ئابوووری عراق بە زییاە چونکە ئابوووری عراق ئابەیەی، فره چشنیا او دا فرره هندیا تنها یک تا څرچاوهه او شنوته ماشو برز جبر ایرو ایرو ملګر ګهدار د کیر یک ج الدولار فروشان د ګوت د دمن دهات دا عراق پاره نامینید کو موچه فرمانبرین خو پېبدہ جبر امریکا الدولار نه دا یی نختینه کو خرج بکا خردہ بکا په مسله چا وایې تد کاری رون بکې خرۆ و سەەر تااق قسەم لەسەرکە بەڕاستی ئە ئە ئەمە ئەتایین بڵین هۆکارێکی هەم سیاسی هەم تەکنیکی و کارگەڕیشەوە هەیە بەڕاستی هۆکارە سسییاسیەکە ئەوەیە کە ئەمریکا بە کوردی و کرمانجی ئەو دۆلارەیکە دەستی عراخێکخ لە ئەنجامی فرۆشتنی نەوتەوە ناوێت لە تەمیرکردنی بازارەکانی دەو عراق بەکاروێدە بەتابەتی ئێران. بەڵام من بەڕاستی پێشێ بێ ئەم بەناامی بەڕێستانەوە 1 دوو ڕپۆرتت میخێنەوە لە سایدی فەرمی، فینناشنال ئتردی ئێرانی کە بێن سعیدێکی فەرمیە باز لە سەرچاوی بڵین خاڵک گوومرکەکانی ێرانانەکە لەچەل ئینە لەگەڵ چەند وڵاتە ئەنی تەداولی تیجاریتەباادوری تیجاری هەیە لەگەڵ 11 وڵاتی دراوس ئێران تەباادوری تیجاری هەیە لەوانە وڵاتی گۆ و ئێماراتی عربی لە ریزبندی یەکەمایەکە لە ساڵی پارە لە دو تا مانگیه پایۆه ملیار دۆلارران يعني حجم تبادل تجاري انها بو تركيا لرزبان دوما دا بوينسي حوت ملیارد دلار تباوری تیجاریان هەبوو عێراق لە رییزبندی سێمە. ئەی باشە بۆچی ئێستا تکیزەکان هەمیکراوە سەر عێراق بۆچی ئەم هەموو شارانە لەسەر عێراق ئەکرێبڕسی ئەمە بابتێکی سیاسیە چونکە ئەگەر ئەو ولاتاتانەژ ینی وەکو ببلەی بەرژۆنددی ئابوووریشان لەگەڵ عێرانە هەبێ و لە کاتێکی تررا بژۆونندەکانی ئەمریکا لە ڕۆژەڵاتی ناوەڕاستسە پاراووە. ئەمە بە جۆرە لە جۆرەکان ق خسە لە سەوەکرێکا لەگەڵ ئەوی کە ئەمریکا لە عێراق تسعکی زۆری داوانی وەکوبلی بجکی زەبلااحی صرف کردووە تەنانەت. چندندین ئەمریکی لێرەکو ژاون لە پێ عێراخە و ئێستا خەرکە بەژۆندەکانی ئەمریکا ئەککرێتە مەتررسسی و ئەکروێتە مەترسیە و بەڕاستی لاوانێ ئەمە بۆ ئەمریکا ئەمە هێڵی سوربێ لەبەر ئەوە ئەمەیک کە ئێستا هەیە ئەمریکا پێم و بێ جۆرێک لە ئینزارێکی زەردە عیدا بە عراق. لەبەرەوەی کە خۆی دو دۆلاری ئەمریکی خۆیی خۆشی سپۆرتی ئەکان لە عراقو لە بانکی مرکزی عێراقی لەلایانی لەبەرەوە بێ ئەبێ لە ژێرج چاودێری فیدراال زرفی ئەمریکاوتانەوە وەزاری خەەرری ئەمریکا بێتانت هەر بابەتێکی تریژ ئەمان کە گوای بڵین سندوققی نقتی دەول و بانکیەو دەڵیش قسان لەسەر ئۆکرراەوە کە بەڕاستی ئەبێت هەموو بانکەکانی عێراق بەپستانداردەجییهانیەکان ببێتەوەۆ بەسیفتی علمم وەک و وەستررنبانک هەمووو بسێتۆ بک چونککە بە ڕسی تۆ سەری بانکەکانی دەرەوە بکەی. يعني همو بقى كاني عالم براسي شفاف ان يقصد ولا تحويل ك

ژەببار بێت و ئاڵوگۆڕی بازرگانی لە نێوان عێراق و ئێران بکرێتە دینار و چەن ئەمە تا چندێک دەتوانێت کاریگەری هەبێت لە بەرزکردنەوەی بەهای دییناردا. پێم وایەکێک لە تەلەبیاتەکان یەکێک لەڕرکاتپندەکان ئەوەیە کە ئەگەر مامەڵەش کویابا بە دیینار ومەی ئێرانی بە، بەڵام من پێموانێ لە ئێسادا ئەودەی کە ئێران خەبارەی، تەداولی تیجارەتی نێو دەوڵەتی لەگە وڵاتەکانی تر بەبرا و لەگەڵ عراق زۆر زۆر اترانی تەسەور ناکەم پێویستێکی ئەوتۆ بە دیناری عێراقی هەبیوەکو و سەرتا ئاماژم پێکرد وڵاتیکماراتی عربی کە لە ریزمبندیەکەمە ساڵی 2022 تا ساڵی پارهه میلیارد دلار. حجمی تەداولی تیجاریان هەب بۆ بەڕاستی تووریا 10 میلیارد لەگەڵ ئەفغانستان و پاکستان و ئازربایجان و ئەمە وڵاتانە بەڕاستسی کەمە نززییک ئەمە هەەمی کۆبکەیتەوە نزییککە ملیار دلارەکە ئەم قبارەی عێراق لە ریززمندی سێماەتەنها 9.600 ملیارد دلارە بۆ لەبەر ئەم حجمەکەمات بە دیینار وتمەن پێموانە ئەما ئێران خۆی بێوێت دینار. بکرې چې او زیاتره شی په ډالری امریکایا په دەر ل عراق تجارت او تداولي تجارت لګل کومه ولاتي یعنی يعني تشريعه بلا راسه يكله داوا كاركان او يك أما ملانه با دينار بكري يعني بر مكلا بكلا بكري بلا من خلي عراقي اما ولاتي انتاج محلي مانيه تشكلا وكلو بلاك بنيرين بو اعلان او كهمهنه تنهن وتجنب تشبو ايران بنيرين براسي خو ايران نوتي هنات واني بفروش لبر او ب ام او يك اسا ايران في سيتي تنهاد ولا رب بوشكي كدني أه تمني ايراني راس <applause> جبر

دولار امریکیا زیاتره معاملات قباله غوراکان وکړه چې بیناسازي او کلسی بیناسازي خانو بره وتومبیلو هر هم یعنی تنان تو کالو کلوپل او انکه په پیمنځي په تحسينيات او وکړي تزمینات رجعانه اکثره د دولار امریکیا لپاره همیشه دولار امریکې له ناری عراقي برخو تا خو ته نبینې لمای امپیا شارجمنګي چې ناجیګيري به سر بهې ناری عراقي هو شارجمنګ راو لوي تیټه کې برس مختدص دره دولار نه 140 قصاله سره وکړه ئەنی کۆمە لە بانگەشەی زۆر کۆمە لە دەنگی زۆر لەسە میدا بڵاو بۆ دلارێن دوی هۆش دلار و خۆشییاتەوە. ئۆ پێچوانەوە دینا لە بەرامبەر دۆلارات ڕوبەر و شوکێکی گەورە بۆۆ ستا بە 600 ماڵی پێکر. ئەم ناجیی گیرەی بە باهاییدناری دیناری عراقیی لە بەرانمبردووە. بەڕاستی اززیێک زۆر زۆری ن بەڕسی هەرگیی زۆلار بە نەرری عراقی بەراود ناکرێتا کە دولار میجی پێوتری ئەتەەررنشنال کەنسی ئەکسثرێتی.

انی پێم وایە کرینی دوۆلا لە ١ 16یان تۆزە لە خوارد ١600 تا ئەسێک مەترسیە، چونکە بۆ لەبەروی جارێانی.

ك هذا دولار امريكي للناي العراقي بعد من معقول اني ازير مهب تنبيه اني يعني بفرش بيها يعني بدينار عراقي يعني براسي زير زير. نا اخوي باخواتي كاكا هلا بورسا كان جانا سخله مزاقت اخوي له كزيرو دولاري هبوشي إيكا عراقي هي بو شي اكو دينار عراقي اواني كدينار ان هبوا وا انا من في موبل لم يعني ما ترسيها يعني براسي اگر اگر دولاري امريكي تا صد وحفتاش بروا امان هي بو اوي كدولار دابا زيتا و بو اسيكي نزم بو لبر اوي اگر قرانكاري لبهاي امنياري علاقية نكريه بانك مركزي نية ملزم في دولار في امريكا و ابوري علاقية كيوتا ما ترسيها و شوية براسي هاتي تنها نوتا إنتاج محلية تأجر بعي باركش دا بزيد بتواني أو إنتاج ينوخوي كيتي خاصية اولات أمريكا تولا حتى دينار العراقي دابا 1 دولار باندې بقدره نسبه علاوه سم برځ بیت اسمع ایشي اولاتان زوز و دا بزتنانات راپورټي کې وزارت پلاندان بله به پورا مخصوص سلیمانیه بازار بورصه سلیمانیه ته کوي مشکلين هي همو چارسر بونه مشکلين وکي مشکلين وکوا کرینا دولار او قاچاق برنادر ف ب نيا ساي ديشتكي اوس دا ته بحث کړی بلا والله هي زين شو أنا أقص أزول السر سليماني يا كريم لا لبصرا بصرة وتأذى أخو أجر بعض للتهريب وبرنادروي دولار بكريت وكوبليه بليه الكاكيلا سري سليماني عشكنا منا مش شامخ سياكم على مس سليماني وكو من على كي بيكسي لعاتو هرشي هلا سبيعك يا شيء براسي وانيا بعمل إما بزمان يجمع رخصة براسي من پاررەزەرر و محەممی هیچی بوللایانە کنین، بەڵام ئێمە من ووەک یاقتصااسەکەی خۆم دەکە لەو وارەزیاتر لە بی ساە لە بازاری فۆڕیکس و بازارە دارایەکان و و ئەزموونێکموەک تەلبەی دکتۆراش ملا لە بواری فینال مانانییژمنتت، ئەمێ زانستیانە دەخسە لە سەر بابە بکەین. جارێ تەریبکردنی دۆلار لە بازارەکانی دراوە ئەگەره بە بە قبارێکی زۆر زۆرکەما چۆن. فی مرکزی بە درێژای ئەن چە ساڵە ئەگەر دۆلاری فرۆشت بێ بەنییسەی لە داه و پێ بۆ نەوەتی بۆ مەسی حاڵە فرۆشتەوە وواتەل گەای بانکەکانەوە و لە سەدادا بۆ پان بۆ بازارەکان بووە. ئەم لە سەدا500 هیچ بان کۆمپانیاایکی سرافی لە سەر ئاسی سلێمانانی پشکینەبوو لەونی و دولارە بە ئێستاشەوە لە پێش ساڵی پارە پێشمانگی حوتی 2022 امه بانک مرکزیت مووله لو کوونه مانیش بشدارم دا مکه متمن وکم پنځه صرافخانه اسلامانیو حویلر پشکانی لو 2000 ڈالر وتیان که ام زور و بوري کمپاني صرافخانه تو ان کنټرولي کني او ام کمپاني انا دمج کەن پنځه پنځه یان ددا له له توارچوي مانکه کی صرافخانه 2000 ڈالر تان باندې اما بلګې له <applause> سراوي